الله رمضان خوی تایبەتی چی خوی هەیە پیرۆزی چی خوی هەیە لەگەڵ وڵاتێکی کاکایی باسی مانگی ڕەمەزانی پیرۆز دەکەین. ئەو دەڵێت ڕێزی تایبەت لە موسڵمانان و مانگی ڕەمەزان دەگرن و ئاینەکەیان ڕێگەیان پێدەدات بە شێوەیەک تەبایی نێوانیان زیاتر دەکەن و وەک ڕێزێک لە مانگی ڕەمەزان ئافرەتەکانیشیان خۆیان پۆشتە دەکەنەوە. لە مانگی ڕەمەزان دەستەکەن احترامی خۆیان زیاتر ئەگرن بەرامبەر بە مانگی ڕەمەزان بە بۆنەی ئەوەی کەوا دینەکەمان پێمان ئەڵێ ئەبێ ڕێز لە هەموو دینەک بگیرێت، چونکە هەموو دینەکان لای خی گەورەوە هاتوون، یەک سەرچاوەیەش خی گەورەیە کە خی گەورەمانەی داناوە ئەمە شتێکەڵی لە ناوەکە اینجا پێی ئەمر کردوین کەەوە هەبوومان ڕێز دە ئەوانی تر بگرین. اینجا ئێمەش خاستن لەناو مسلمانەکان ئەمبرا مسلمانەکان ئەبێ زیاتر ڕێزیان نێ بگرین. دانی برایەتێکی زۆر بتەوە هەیە لە نێوانمانە ئەویش بە هۆی ئەو ڕێزگرتنەوەیە، ئەو ڕێزگرتنی نێوانمان بگرە. من چەندین حەچی برادرم هەیە، هەچیە ڕەفیقیم هەیە، هەمووی مسلمانە، یەکیان لە من ناڕازی نین. هەڵۆ نادر، وڵاتێکی دیکەی کاکەیە و ماوەی 16 ساڵە ڕێز لە مانگی ڕەمەزان و مسلمانان دەگرێت و لەسەر تاشخانەکەی داشکاندن دەکات. منەوە 30 ساڵە پیشەی دەلاکێکم، 16 ساڵە ئەو بڕیارم داوە و ڕۆژێکی دڵخۆشکەرە بووم کە منیش چۆن ئێوە چاوەڕێی مانگی ڕەمەزانەکە نەڵێ بمانگەێنێ ڕەمەزان بۆ ئەم لەم عیبادەدا بەشدار بین. منیش چاوەڕێی و ڕۆژە بکەم مانگی ڕەمەزان و ئەم دیاری خۆم جارێکی تر پەیمان بۆ پێکەوە ژیان، پەیمان بۆ ئاشتەوایەتی کۆمەڵایەتی، بۆ ئەوەی مانگی دەرکەوێت کە مانگی بەخشین و لێبوردن و خۆشەویستیە. ڕۆژێکەکەم بە خۆڕایی سەر تا سەریمانەکە نرخی سەرتاشین دا بەزێنین بۆ 2000 لەبەر خاتری مانگی ڕەمەزان و مسلمانان. بە درێژایی سەدان ساڵی ڕابردوو پێکەوە ژیانی ئاشتیانە لە ئاڵەبجا سیمایەکی جوان و دیاری نێوان ئاینە جیاوازەکانە. بەتایبەت پێکەوە ژیان و سەردانی کۆمەڵایەتی لە نێوان کاکەیەکان و مسلمانەکان لە بۆنە تایبەتەکان و جەژنەکاندا ڕەنگی داوەتەوە و ڕێز لە مانگی ڕەمەزانی پیرۆز دەگرن. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.